گەیەنراوی کۆبوونەوەی جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان. ئەمڕۆ دەی شەشی 2017 جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان کۆبوونەوەی ئاسایی خۆی ئەنجامدا. ئەمە یەکەم کۆبوونەوەی جڤاتی نیشتیمانیە لە دوای کۆچی دوایی بیرمەند و سەرکردەی نەتەوەیی و نیشتیمانی و داهێنەری خەباتی مەدەنی لە کوردستان نەوشیروان مستەفا. وێرای ناردنی ڕێزوسڵاو بۆ گیانی پاچی ئەندامانی جڤاتی نیشتیمانی بە یەک دەنگ جەختیان لەسەر ئەم خاڵانەی خوارەوە کردەوە. یەکەم، جڤاتی نیشتیمانی پێداگری لەسەر پرینسیپە بنچینەییەکانی بزوتنەوەی گۆڕان دەکاتەوە. سەروەری یاسا، خەباتی مەدەنی و دەستاودەستکردنی ئاشتیانەی دەسەڵات، ئازادی بیرورا، سەربەخۆیی دادگاکان، بێلایەنی هێزی پێشمەرگە و هێزەکانی ناوخۆ لە ململانێ سیاسیەکان، مافی چارەنووس و پێکەوە ژیانی نەتەوە و پێکاتەکان بەشێکی ئەو پرینسیپانەن. ئەمانەش ماچی کارکردنمانە بۆ بەدیهێنانی ئامانجەکانمان لە گۆڕینی سیستمی سیاسی لە هەرێمی کوردستان، ڕیشەچێشکردنی گەندەڵی، چاکسازی لە سیستمی کارگێڕی، بەدیهێنانی دادی کۆمەڵایەتی، ئازادیە فەردی و گشتیەکان و دامەزراندنی دەوڵەتی سەربەخۆی کوردستان. دووەم، بزوتنەوەی گۆڕان درێژە بە هەوڵەکانی کاک نەوشیروان دەدا کە لە تافی لاوێتیەوە تا دوا ساتەکانی ژیانی تێکۆشانی بۆ کردووە. لەوانە دەستەبەرکردنی بناغە و پایەکانی دامەزراندن و ڕاگەیاندنی دەوڵەتی سەربەخۆی کوردستان کە یاسا تێیدا سەروەر بێ و کەرامەتی هاونیشتیمانیان پارێزراو بێ و ناوماڵی کورد ڕێک بخرێ و ئاشتەوایی کۆمەڵایەتی و بە یەکەوە کارکردنی هەموو هێز و لایەنە سیاسیەکان لەسەر بنەمای هاوسەنگی دەستەبەر بکرێ، کۆتایی بە قۆرغکاری لە هەموو بوارەکانی حکومڕانی بهێنرێ و ڕێگە نەدرێ ئیرادەی تاکە کەس یان تاکە حیزب یاخود تاکە خێزان بەسەر هەموو خەڵکی کوردستانە بسەپێنرێ. چاکسازی ڕیشەی لە بواری دارایی و کارگێڕیدا بکرێ و باشکردنی ژیان و گوزەرانی هاوڵاتیان ئەولەویەتی کارەکانمان بن. بزوتنەوەی گۆڕان درێژە بە کاروباری ڕێکخراوەی خۆی دەدا و بەپێی دەستور و بەرنامەکەی جەخت لە سەرکاری دامەزراوەیی و پابەندبوون بە توندڵکردنی ئۆرگانەکانی و پەیوەندی پتەوی لەگەڵ چین و توێژەکانی کوردستان دەکاتەوە. هاونیشتیمانیانی کوردستان، لەم هەلومەرجە هەستیارەی کە گەلەکەمان پێیدا تێدەپەڕێ، نابێ پرسی ڕاپرسی و ڕاگەیاندنی دەوڵەتی سەربەخۆ کە مافێکی سروشتی خەڵکی کوردستانە بۆ بەرژەوەندی شەخسی و حیزبی و بۆ خۆ دزینەوە لە چارەسەرکردنی کێشەکان بەکاربهێنرێ. نابێ ئەم پرسە بۆ تێپەڕاندنی ناشەفافانەی داهاتی نەوت و ئەو گرێبەستە گوماناویانە بەکاربهێنرێ کە گرێبەستەکەی ڕوسنەفتی ڕووسی دواهەمینیان بوو، هەرێمەکەمانی خستۆتە ژێر قەرزێکی گەورەوە و ژیان و بژێوی خەڵکی کوردستان و نەوەکانی داهاتووشی گەیاندۆتە ئاستێکی مەترسیدار. دەبێ پرسی ڕاپرسی دواکۆناغ بێ لە نەخشەیەکی هەمەلایەنە پێش ڕاگەیاندنی دەوڵەتی سەربەخۆی کوردستان. بەڵام ئەو پرۆسەیەی پارتی دیموکراتی کوردستان و هاوئاوازەکانی دەستیان پێکردووە پرۆسەیەکی حیزبی و نایاساییە. نابێ ئەم پرسە یان هیچ هۆکارێکی تر بکرێن بە پاساو بۆ دواخستن یان ئەنجام نەدانی هەڵبژاردنی گشتی لە کاتی خۆیدا. لە کۆتاییدا بەڵێن بە گیانی پاچی کاک نەوشیروان دەدەین کە لەسەر ڕێگاکەی بەردەوام دەبین و هیچ هێز و لەمپەرێک نامانوەستێنێ. ئێستا پەیامەکانی بوون بە داواکاری خەڵکی کوردستان و نەخشە ڕێگاکەی بۆ سەربەخۆیی و بنیادنانی کۆمەڵگایەکی ئاسوودە بوون بە جێگای ئومێدی هاونیشتیمانیانی کوردستان. هەر بۆیە بە ئیرادەیەکی زۆر لە جاران بەهێزتر و بە گیانی لەخۆبردویی و تەباییەوە بەردەوام دەبین و دڵنیاین بە پشتیوانی خوا و خەڵکی کوردستان هەر بە ئامانجەکانمان دەگەین. دەی شەشی 2017 جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان.